جارێکیان لە ماڵی شێخ ڕەبیع بووین، کۆمەڵێ برای لێ بوو لەگەڵم بوون. شێخ ڕەبیعیش یەک دوو کەس لەوێ بوون، زاواکەی و نازانم چێ و چێ. وەلحاصل دەستی کرد بە قسەکردن، وتی ئەوە وا و ئەوە وا و ئەوە وا. قسەکانی بەلامەوە حەق نەبوو. مەثەلەن قسەی جەوهەری ڕئیسی ئەو چی بوو؟ تەلەڤزیۆن تەسویرە، تەسویریش حەرامە، دەبێ ئەو تەلەڤزیۆنە دابخەیت کەناڵی ئامۆژگاری، چکۆ گوناح. وتم گوناح نییە، بەلای تۆ گوناحە، بەلای منەوە گوناح نییە. تۆ وا دەبینی ئەو ئەحادیثانە ئەوە دەگرێتەوە، من وا نابینم. وتی ئەلبانی تەحریمی کردووە. وتم ئەلبانی دەفەرمێ ئەگەر تەلەڤزیۆنێک هەبێ لەسەر دین و ئەوە بێ واجبە. وتی کوا؟ فەتواکەم پێشاندا. وتی ابن باز تەحریمی کردووە. وتم ابن باز فەتوای هەیە لەسەر ئەوەی کە جایزە، فەتواکەم بۆ باس کرد. وەڵا وتی تۆ تەقلیدیان دەکەی دیارە. وتم نا، بەس تەقلیدی تۆش ناکەم. بۆچی؟ چونکە وا فێر نەکراوێن تەقلید کەین، تەقلیدی کەس ناکەین، ئیتیباع دەکەین بە دەلیلەوە. بە هەر حاڵ وتم، وتی ئەگەر داینەخی ئەتەکەلەم و فیک، قسە لەسەر دەکەم، تحذير لێ دەکەم. وتم طيب لا مانع، لكن لا تنسى أن تحذر من ابن باز والألباني والفوزان، چونکە هەموویان لە تەلەڤزیۆن دەردەچن و بەرنامەیان هەیە، قسە لەسەرەوانیش بکە حتى لا يقال يكيل بمكيالين، بۆی شتەکەت عادل بێ. ئەوەی دەوروبەری تووڕە بوون و كيف تخاطب الشيخ بهذه اللهجة. وتم صاحب الحق له مقال، ئەوەی لەسەر حەق بێ قسەی خۆی هەیە، ئەو شتە دروست نییە. یا دوایی کە ئەو قسەی خۆی کرد، والله ئەو بۆتە ئیخوانی و بۆتە سۆفی و بۆتە شیعە و ئەو قسانە، لەوانەیە هەندێکتان بگرە زۆربەتان لەوانە چاک بزانن، میش ڕەدم دایەوە کە ئەم شتانە ئەسڵ و ئەساسی نییە. زۆرێک لە گەنج نابێت، چۆن دەبێت ئەمەکەی ئەدەبە، چۆن دەبێت لەگەڵ شێخ وا قسە بکرێ؟ نە قوربانەوەی تۆ دێکی دەروێشایەتی. پێغەمبەری خوا عەلەیهی سڵام بە سەحابە دەفەرمی بێدەنگ بن، دعوه فإن لصاحب الحق مقالە، ئەوەی خاوەن حەق بێ قسەی خۆی هەیە با بیکا. ئێجا ڕێگە بدا قسە بەرامبەر پێغەمبەر بکرێ عەلەیهی سڵات وسەلام، پێی بڵێ پێغەمبەری خوا قەرزم لەسەرتە بم دەرەوە، ئێستا من کەسێک نە پێغەمبەرە و نە هیچ عەلەیهی سڵات وسەلام، شتێک بڵێ ناحەق بێ بۆم نەبێ دیفاع لە حەقەکەی خۆم بکەم، بۆم نەبێ بڵێم ئەوەی تۆ دەیڵێی حەق نییە باتڵە. ئەمە یعنی چی؟ ئەمە کەی دیندارێتیە براکانم؟ بۆیە ئەمە قاعدەیە، فإن لصاحب الحق مقالە. گەورەترین کەس کە قسەی کرد هەڵە بوو زوڵمی لێ کردی، بڵێ نەخێروانیە، ئەوەی تۆ دەیڵێ زوڵمە، ئەوەی تۆ دەیکەی ناحەقە، کاکە نابێ، بەڵێ دەبێت. بزانە پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام وا پەروەردەمان دەکا، نەک بڵێن چونکە ئەو بەتەمەن گەورەترە، ئەو عالمترە، ئەو چی چی، هەرچی بێ هەرچی بێت، ناحەقی قبول ناکرێت، ناحەقی قبول ناکرێت. تۆمەتێکت داتە سەر کە ئەسڵ و ئەساسی نییە، تۆ بێدەنگ بی، بۆ بێدەنگ دەبی؟ بڵێ نەخێر ئەم قسەیە حەق نییە، ئەوە ئەو تۆمەتە حەق نییە، ئەسڵ و ئەساسی نییە. جا بەم شێوازە برا، وەڵا کەناڵی ئامۆژگاری فلان شوێن لە فلان وڵاتەوە پارەی بۆ دێ، خوا خۆی دەزانێ بوهتانە، ئەسڵ و ئەساسی نییە. یعنی کە بڵێن ڕاست نییە ئەم قسەیە، ئێستا ئێمە بێئەدەبیمان کردو بەرامبەر عولەما، ئەمە بێئەدەبی نییە براکەم، ئەمە دعوه فإن لصاحب الحق مقالا. بە هەر حاڵ با بێنەوە سەر بابەتەکەمان، بەڵام ویستم ئیستفادە لەم کەلیمەیە بکەن.